بینەرانی بەڕێز لە هەر جێکن سڵاوێمەتان لەبێت، هەم کات و هەموو کاتێکتان باش بێت. ئومێد دەکەین گشت لایەکتان لەش ساغ بن، تەندروستیەکی باشتان هەبێت. بە یارمەتی هاوکارم هەوار لەگەڵ هاوکارانم لە کۆنتترۆڵەوە ئەم بەرنمەیەتان پێشکەش دەکەین بۆ هیوایی کە تا کۆتایی پرۆگرام بینەرمان بن. بەڵێ سنوور، بەیانیتان باش بینەرانی خۆشەویست، هیوادارین خۆش و شادی میوانی ئێوە بێت. ئەمڕۆش خۆشحاڵین لە بەرنامەی ئەمڕۆ لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویست دەبین بۆ پێشکەشکردنی چەندین بڕگە و بابەتی جیاواز. سەرەتاش وەکو هەموو بەیانێکی دیکە بە feature ێک دەست پێ دەکەین، ببورن بە راپۆرتێک کە لەسەر سەروپێ. سەروپێ وەکو خواردنێکی کوردی لە وەرزی زستاندا خواستێکی زۆری لەسرە. هاوکارمان ئەم راپۆرتی ئامادە کردووە لەسەر خواردنی سەروپێ. پێش ئەوەی کە بچینە لای راپۆرتەکە پێم خۆشە بە کورتی ئاماژە بە تەوەرەکانی ئەمڕۆ بدەین کە ئەمڕۆ دوو تەوەرمان ئامادەیە. لە یەکێک لە تەوەرەکانماندا باس لە گۆشت و بەکارهێنانی گۆشت دەکەین بە گۆشتی تەندروست و گۆشتی ناتەندروست و بزانین چۆن جیاوازی بکەین، چۆن گۆشتێکی تەندروست جیا بکەینەوە لە گۆشتێکی ناتەندروست و کاریگەریەکانی لەسەر مرۆڤ، لەسەر ئەو کەسانی کە گۆشت دەخۆن. و لە هەمان کاتا لێپرسراوی هۆبەی کوشتارگەکانی سلێمانی لای ئێمە میوان دەبێت و باس لە پرۆسەی ئاژەڵ سەربڕین دەکات لە هەر لە سەرەتاوە لە بە چەند قۆناغدا تێتە بەڕێ هەتا دەگاتە دەستی بەکاربەر، بزانین بە چەند قۆناغدا تێتە بەڕێ، چەند پشکنینی بۆ دەکرێت. و لەگەڵ ئەوەشدا بە تایبەت کە دەگەینە وەرزی بەهار دەبینین لە نزیک شەقامەکان هەوار گۆشتدانراوە، هاوڵاتیان ڕەنگە هەندێکیان بێگومان دواتر دکتۆر بورهان ئاماژە پێدەدا کە بۆچی ناتەندروستە، هۆکارەکانی گۆشتی نێوان کوشتارگەکان و ئەو گۆشتانەی کە لەسەر شەقامەکان دەفرۆشێن، ئەوەش جیاوازێکی گەورەیە. بێگومان. و لەگەڵ ئەوەشدا کاتی قوربانیکردن لە جەژنی قورباندا هەندێک لە هاوڵاتیان لە ماڵەکانی خۆیانەوە قوربانی دەکەن و ئاژەڵەکان سەر دەبڕن، ئەم گۆشتە تا چەند تەندروستە؟ و دواتر لەسەر بابەتە بە وردی گفتوگۆ دەکەین. یەکێکی تر لە تەوەرەکانمان لە پلاندانانە. پلانە، ئێمە چۆن بەبێ پلان بینە دەرەوە؟ ڕۆژانە ئێمە بۆ نمونەینە دەرەوە بۆ بەرنامە پێشکەش دەکەین، چۆن دەبێت پلانی خۆمان هەبێت، واتە پلان لە ژیانی ڕۆژانەماندا کە لە وڵاتی ئێمە تا ڕادەیەک کەمترە پلاندانان. بۆی ئەو جیاوازی ئەەکەین لە نێوان وڵاتی خۆمان و وڵاتانی دیکە، بۆچی ئەوان پلانیان هەیە، بۆچی ئێمە پلانمان نییە؟ بە میوانداری بەڕێز سۆران سعید مامۆستای زانکۆ باس سوود و گرنگیەکانی پلاندانان دەکەین، تا چەند کاریگەری هەیە لەسەر ئەو کەسانە یا لەسەر مرۆڤ بە شێوەیەکی گشتی کە پلانیان دەبێت لە ژیانی ڕۆژانیاندا، ئەو هەنگاوانە چین کە وا دەکات بمانگەێنێت بە پلانێکی سەرکەوتویان، ئەو پلانەی کە دایدەنین لە ژیانی ڕۆژانەماندا سەرکەوتوو بێت. بەڵێ، ئێمە لەوانەیە تەنها بیرمان لای پرۆژەیەکی با بڵێن نیشتەجێبوون بێن یاخود پرۆژەیەکی بیناسازی بێت، بەڵام ئێمە ڕۆژانە پرۆژەکانمان چی لێکەین؟ واتە ئێمە کاتێک کە دێینە دەرەوە پرۆژەمان ئەبێ هەبێت، ئەو پرۆژانە کە بەردەوام ئێمە جێبەجیانەکەین هەر لەم بەرنمەیەوە دەست پێکات هەتا ژیانی تایبەتیشمان، لە بچووکترین شت هەتا گەورەترین شت چۆن پلانی بۆ دابنێن، چۆن پلانی بۆ دابنین بۆی کە ببین بە پلاندانەرێکی باش بەڕاستی لە ژیانی خۆماندا. بێگومان بڕگەکانی دیکەشمان هەیە چنور، بڕگەی تەندروستیمان هەیە و هەروەها وەکو ئاماژەم پێکرد راپۆرتێکیشمان هەیە لەسەر سەروپێ خوارد، ئەو خواردنێکە لە وڵاتی خۆماندا خواستێکی زۆری لەسەر، تایبەت لە وەرزی ساردە سەرما کەشوهەوا تا ڕادێکی زۆر ساردە و با بڵێن هاوڵاتیان زۆر حەزان بە خواردنی سەروپێ هەیە، چەنە خواردنێکی زۆر قورسە چنور، من زۆر حەزم پێی بینت هەیە لەگەڵی؟ منیش بە هەمان شێوە زۆر بینم هەیە لەگەڵ سەروپێ. بزانین خواست لەسەر سەروپێ، خواست لەسەر سەروپێ لە وەرزی زستاندا هاوکارمان راپۆرتێکی ئامادە کردووە لە شاری کۆیەوە، بینەرەبی. لەگەڵ دابەزینی پلەکانی گەرما بە تایبەت لە ڕۆژانی سەرما و بەفربارین خواست لەسەر بەشێک لە خواردنەکان زیاد دەکات، سەروپێ یەکێکە لەو خواردنانە و لەم وەرزەدا خواستی تایبەتی لەسەرە. جەوەکە ساردە، خواست لەسەر سەروپێیە، بەتایبەتی حەیوانی وردە، بەرخە، جیسکە، کاوڕە، تێدەگەی، گەورەکانیش گۆلکە و جوانە گایە و بەو پێی ئیشەکەیم بەس سەروپێ و کەللە و ئەو شتانەیە زیادی دەینم. خواستەکەی بەیانیان خەڵکەکە زیاتر دەیبا، لە بازاڕەکە نامینێتەوە، گەر مینێتەوە زۆر بە کەمی ئێوارەکەی. بە خاوێنی لامانە چاکراوە، تێگەی، منیش لێرکوانە بۆیە شوێنم. شەویلگەکەی بۆ دەردێنم و دانوشتەکەی بۆ دەردێنم وای لێکەم کابرا کابرا بەس لە ماڵەوە لێی بێت لاشمانە بە پیسی کابرا خۆی دڵی ئاو ناخواتەوە بۆ خۆی چاچێکا لە ماڵەوە. لێرانە زیاتر لە کنمە گۆلک سەروپێی بەرخی سەروپێی جیسچی ئەوانە زیاتر هەرازیان زیاتر لەسەرە زیاتر ئیمەش پێنجشەموانە بە تایبەتی برێن پێنجشەموان خواستی زۆر لەسەرە سەروپێ ئێستاش زیاتر بووە بەواستەی ئەو بەفر و باران و ئەوە زۆر زیاتر بووە خواستی زیاترە. بەشێک لە هاوڵاتیان بە ئامادەکراوی لە بازاڕ دەیکڕن و بەشێکی تریان لە ماڵ بە خواست و ئارەزووی خۆیان ئامادەی دەکەن. زیاتر ئەو کاتانە سەروپێ هەیە کە کەشوهەوا ساردە و باراناویە و بەفر دەبارێ خوازەسە سەروپێ زۆر زۆر دەبێ. ئێمە لە کۆیە تەنها بە بە جوپە لێی دێنین بەڵام بۆ خۆی عادەتەن بە پەلە ورگیش لێ دەندرێ بە جوپەش لێ دەندرێ. ڕۆژانی سەرما تاوەکو نیوەڕۆ خۆی ناگرێت زۆر بە خێرایی دەڕوا. کاتەکانی کەش زۆر باشە بەڵام سەرما و ئەو وەرزە ئێستا ئەو کەش ئەو کەشەی ئێستا زۆر زۆر باشە بۆ سەروپێ دەڕوا خواستی زۆر لەسەرە. جۆرەکانی لێنانی سەروپێ زۆرن و هەر یەکێکیشیان داواکاری تایبەتی لەسەرە و هاوڵاتیان لە ڕۆژانی ساردی زستان و بۆنە تایبەتیەکان ئارەزووی دەکەن و سفرە و خوانەکانیان پێی دەڕازێننەوە. ئامانج جومعە، گەلی کوردستان، کۆیە. بەڵێ بەڕێزان ئەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان کە ڕێنمایی تەندروستیە ڕۆژانە لەنێو پرۆگرامەکەدا ڕێنمایی تەندروستی دەڕوا و هەر جارە باس لە گرفتێکی تەندروستی دەکەین و باس لە هۆکار و نیشانە و چارەسەرەکەشی دەکەین لە ڕێنمایی و بڕگەی ئەم جارەماندا باس لە دەردەڕێویەکەین هەواکەیەکێکە لە نەخۆشیەکان کە دووچاری پێست دەبێ ڕەنگە کەم بێت نەخۆشیە لەو گرفتە تەندروستیانە بە بەراورد بە گرفتەکانی تر کەم بێ بەڵام هەر بوونی هەیە جا باس لە هۆکار و نیشانە و چارەسەرەکەی دەکەین. دکتۆر ڕەنجدەر قەرەداخی کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکارین ئەو بۆمان ڕوون دەکاتەوە کە هۆکارەکەی چییە و ئایا چارەسەرەکەی چۆنە ئاسانە یاخود نا با بێکۆ بینەری بین. خۆشەویستان سڵاوتان لێبێ من دکتۆر ڕەنجدەر قەرەداخی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری پێست و لەیزەر لەم بڕگەیەدا پێم خۆشە باسی یەکێک لە نەخۆشیە باوەکانی پێست و موتان بۆ بکەم کە زۆرینەتان ناویتان بیستووە ئەویش نەخۆشی دەردەڕێویە دیارە تاکو ئێستا بە ڕوونی 100% نەسەلمێنراوە هۆکاری ڕاستەوخۆ چیە بە توشبوون بە نەخۆشی دەردەڕێوی بەڵام زانستی پزیشکی ئەوەی سەلماندووە کە تێکچوون لە سیستمی بەرگری لەشی کەسەکە کە جۆرێک لە سەرلێشێوانی توش دەبێت هەموو سەلکی موەکان لەو شوێنەدا کە دووچاری نەخۆشی و ڕووتانەوەکە بووە بە تەنێکی نامۆ هەژمارەکات پەلاماری دەدات وەک چۆن ئەوەی کە بیەوێت بەکتریا یا ڤایرۆسێک لەناو بەرێت بۆ جۆرە لەناوی دەبات. بۆیە بە تێپەڕینی کات هەندێک جار بە ماوەیەکی زۆر کەم ڕەنگە لە ماوەی چەند ڕۆژێکی زۆر کەمە یان لە ماوەی چەند هەفتەیەکە ئەو شوێنەی کە دووچاری نەخۆشیەکە بووە نەخۆشی دەردەڕێوی مووی پێوە نامێنێت و پێستەکە ساف دەبێت و لە دووریشەوە کەسەکە گەر تەماشاکەی پێوەی دیارە کە لە شوێنێکی دیاریکراوی لە ڕیشی لە سمێڵی یاخود لە سەری یاخود لە هەر شوێنێکی تری جەستەی بە شێوەی تۆپەڵ تۆپەڵ و پارچە پارچە مووەکە ڕووتاوەتەوە. ئێمە تەمەنێکی دیاریکراومان نییە بۆ تووشبوون بە نەخۆشی دەردەڕێوی. تەمەنی مناڵان، تەمەنی پێگەشتوان و تەمەنی گەورەکانیش چ لە خانمان چ لە پیاوان بۆی هەیە دووچاری نەخۆشی دەردەڕێوی ببن. هەندێ جار ئەو کەسانی کە خۆیان هەڵگری کۆمەڵێ نەخۆشی ترن کە پەیوەندی بە سیستمی بەرگری لەش هەیە بۆ نمونە نەخۆشی هەندێک لە نەخۆشیەکانی غودە، هەندێک لە نەخۆشیەکانی خوێن یاخود نەخۆشیە جیاوازەکانی سیستمی بەرگری لەش، نەخۆشی شەکرە، لەم جۆرە کەسانەدا ئەگەری توشبوون و چانسی توشبوون بە نەخۆشی دەردەڕێوی زیاترە. وەکو نیشانەکانی چەند جۆرێکی جیاوازی هەیە. بۆی هەیە تەنها چەند پەڵەیەکی بچووک بێت لەسەر ڕیشی کوڕێکی گەنج ببینرێت، لەوانەیە دووچاری مووی سەر ببێت یاخود نەخۆشیەکە بەرەو پێش بچێت و مەساحەیەکی زیاتر لە لەشی کەسەکە داگیر بکات، دەبینین هەندێک کەس دەگاتە برۆی، دەگاتە برژانی، تەنانەت بۆی هەیە هەموو مووی سەری کەسەکە، قژی، برۆی، برژانی، سمێڵی، ڕیشی هەمووی بڕوتێتەوە تا دەگاتە ئەوەی هەندێک جار جۆرێکی هەیە کە جۆرێکی زۆر با بڵێین قورسە کە مووی هەموو لەشی کەسەکە دەوەرێت. دیارە چارەسەری ئەم نەخۆشیە بەپێی تەمەنی کەسەکە، بەپێی قۆناغەکانی نەخۆشیەکە و پێی شێوازی ڕوتانەوەکە دەگۆڕێت. پزیشک بڕیار دەدات چ جۆرە چارەسەرێک لە کەسێکا بۆ ماوەی چەندێک بەکار بهێنرێت. ئەوەی کە پێویستە ئێوە بیزانن لەسەر داهاتووی نەخۆشیەکە. لە ڕاستیدا هیچ کەسێک تەنانەت زۆرێک لە پزیشکەکانیش و زانستی پزیشکیش ناتوانێ 100% دەستنیشانی بکات داهاتووی ئەم نەخۆشیە لە کەسێکا بە چی دەگات. زۆربەی جارەکان خۆشبەختانە ئەو ڕووتانەوەیە، ئەو ڕووتانەوەی مووە بەبێ ئەوەی چارەسەرێکی بۆ بەکار بهێنرێت خۆی مووەکە دەگەڕێتەوە. بەڵام لە هەندێک کەسی ترا پێویستمان بۆیە چارەسەر بەکار بهێنین. بەداخەوە لە هەندێک کەسیشا سەرباری بەکارهێنانی چارەسەر بەڵام بۆی هەیە مووەکە نەگەڕێتەوە. بەڵام بە شێوەیەکی گشتی خۆشبەختانە ئەتوانین بڵێین چەند چارەسەرێکی تازەش هەیە، ڕێکاری تازەتری پزیشکیش دۆزراوەتەوە کە لێزەریشی تیا بەکارەهێنرێت، دەرمانیش بەکارەهێنرێت، دەرزیش بەکارەهێنرێت، هەندێک جار دەرزیش ئەدرێت لە پێستەکەی کە مووەکەی تیا ڕووتاوەتەوە. ئەتوانین بڵێین 70% بەرەو ژووری حاڵەتەکان ئەمەلێکی زۆر باشی هەیە و چاکیش ئەبێتەوە، مووەکەش ئەگەڕێتەوە شوێنی ئاسایی خۆی، بەڵام جاری وایە بە چەند قۆناغێک بۆی هەیە مووەکە دوای ڕووتانەوە جارێک تر کە گەڕایەوە بەڵام جارێک تر بڕووتێتەوە، بەڵام بۆ جاری دووەم و سێیەم دیسان و مووەکە دەست بکاتەوە بە گەشەکردن. سنوور هیوادارین کە هاوڵاتیان پارێزراو بن لەو نەخۆشە بەڕاستی نەخۆشیەکی بێزارکەرە هیوادارین سەلامەت بن هەموو لایەک لەش ساغ بن تەندروستێکی باشیان بەڵێ ئینجا هەندێک کەسیش لەوانەیە سەردانی پزیشک نەکات نەزانێت کە ئەو نەخۆشیەتی درەنگ پێی بزانێ تا لێی پیسەکات ئینجا سەردانی دکتۆر بکات دروست ئەمەش گرفتێکی دیکەیە بۆ ئەم نەخۆشیە بە هەر حاڵ هیوادارین کە هاوڵاتیان پارێزراو بن خۆشەویستان ئێمە ڕۆژانە بڕگەی وەرزشیمان هەیە بۆ لە پێناوی تەندروستی ئەوی خۆشەویستە و هەر جارە و تەمرینێکی وەرزشیش دەخەینە ڕوو بۆ ئەم جارەش تەمرینی شان پێکەوە بینەرێ بین. بەیانیتان باش بڕگەی ئەمڕۆمان ماسولکەی شانە جوڵێنین کە جیهاز خەلفی ئەمیش بە هەمان شێوە بە شێوەی تاکە توانی بیجوڵێنی ڕاست و چەپی هەیە بە شێوەی زەوجیش واتە دوانی ئەتوانی هەردوو سەری شان سوودی لێ ببینیت لێرە ئەم پاڵەوانەمان زەخت خەلفی دەستی لە دواوە دانێت بە شێوە دروستەکەی ئەوەیە کە ڕاهێنەرەکەی بۆی داناوە تیکرار و وەزنەکەشی ئاگادار کردوێتەوە لە قوتی خۆی سێتەکەشی کە بەرزێکاتەوە بۆ دواوە ماسولکەکانی بەشی دواوەی شانێ جوڵێنێ 80% کەمێکیش با بڵێین تەنیشتەکانێ جوڵێنێت دواتر شێوازی گۆڕینیشی هەیە بەشی تەنیشتی هەیە بەشی پێشەوەی ئەمامیشی هەیە کە ئەتوانی سوودی لێ ببینی ئەمە شێوازە دروستەکەیە بەڵام بە شێوازی نادروست ئەگەر یاریزانێک لە ژێر بەرنامەیان نەبێ لە ژێر ڕێنماییان نەبێ ئەویش ئەوەیە کە بە هەمان شێوە دیسان بە شێوەیەکی خێرا کە نادروستە یاخود بە شێوەیەکی زۆر خاو هەر نادروستە یاخودەوە تا بە شێوەی ڕاست و چەپ بەبێ ئاگایی بە حوکمی ئەوەی تەرکیزی لای ماسولکەکەی خۆی نابێت و ئاوێنانەی کە بەرامبەرت دانراوە لەم یاریانەیە ڕێنمایی ئەوەت ئەکا کە تۆ چاوت لەسەر خۆت بێت تەکنیک و تەرکیزی خۆت 80%ی بوونیەتی ماسولکە لە تەکنیک و تەرکیزایە 20%ی ئەگەڕێتەوە بۆ وەزنەی کە تۆ وەکو قورس پاڵی پێوانیت. هیوادارم سوودی لێ ببینن بۆ هەموو لایەک. لە تەوەری ئەمڕۆماندا لە یەکەم تەوەرا دەستەکەین بە گفتوگۆکانمان لەسەر گۆشت و بەکارهێنانی گۆشت و کاریگەریەکانی لەسەر تەندروستی مرۆڤ لە پێشێکەکەشدا ئاماژەمان پێدا کە بزانین چۆن گۆشتێکی تەندروست لە گۆشتێکی ناتەندروست جیا بکەینەوە و لەگەڵ ئەوەشدا زۆریش گۆشت دەخورێت سنوور ڕۆژانە لە وڵاتی خۆمان. بەدڵنیاییەوە مەگەر ئەو کەسانی کە vegan بن گۆشت بەکارنێنن یان گۆشت نەخۆن. لەسەر ئەوە قساکەین کە چۆن جیا بکرێتەوە و لەگەڵ ئەوەشدا ئەو گۆشتە بەستوانەی کە دەهێنرێتە هەرێمی کوردستانەوە تا چەند تەندروستە تا چەند ئاساییە بەکار بهێنرێ و لەگەڵ ئەوەشدا لە کوشتارگەکاندا پرۆسەی ئاژەڵ سەربڕین چۆنە بە چەند قۆناغدا تێدەپەڕێت لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ دەکەین لەگەڵ دکتۆر بورهان عومەر عەلی کە بەڕێزیان لێپرسراوی هۆبەی کوشتارگەکانی سلێمانین و با خۆشحاڵیەوە لە ستۆدیۆ لەگەڵ ئێمەدا ئامادەیە. دکتۆر بورهان بەیانیت باش و بەخێراتی. بەخێر زۆر سپاس. زۆر سپاس. دکتۆر ڕاستەوخۆ بۆ پرسیارە دەست پێ بکەم و بچینە ناو بابەتەکەوە چۆن گۆشتێکی تەندروست لە گۆشتێکی ناتەندروست جیا بکەینەوە؟ بەڵێ. هۆی گۆشت سەرچاوەیەکی زۆر زۆر گرنگە بۆ ڕۆژانەی مرۆڤ کە بۆ گەشەکردنی لەشی مرۆڤ بۆیە پێویستە ئێمە گۆشت ڕۆژانە یا هەفتانە بەکاربێنین ئەو گۆشتەشی کە بەکارێنێن ئەبێ گۆشتێکی تەندروست بێ. گۆشتی تەندروست ئەو گۆشتەیە کە ئەو ئاژەڵە لە کوشتارگە سەربڕینی بۆ ئەنجام بدرێت لەلایەن پزیشکی ڤێتەرنەریەوە پشکنینی بۆ ئەنجام بدرێت و هەر کاتێک کە ئەو هاوڵاتیانەی کە ئەچنە بۆ کڕینی گۆشت ئەبێ ئاگاداری ئەوە بن کە ئەو گۆشتەی ئەیکڕن بزانن چ گۆشتێکە کڕن. ئەبێ پێش هەموو شتێک ئاگایان لەوە بێ کە ئەو گۆشتە مۆر کرابێ بە مۆرێک کە لە کوشتارگە بە ڕەسمی مۆری پێوە کراوە کە پشکنینی بۆ کراوە و هەروەها لەو شوێنانە گۆشت بکڕن کە گۆشتەکە بە شێوازێکی تەندروست هەڵگیراوە لە بەڕادا. ئەم گۆشتە کە پێوترێ گۆشتێکی تەندروست ئەگەر مۆر کرابێ هەروەها لە بەڕادا بە شێوازێکی تەندروست هەڵگیرابێ ئەو گۆشتێکی تەندروستە بەدەر لەمانە کە ئەگەر بێت و گۆشتەکە مۆر نەکرابێ و هەروەها بە شێوازێکی جوان هەڵنەگیرابێ ئەبێ خۆمان بە دوور بگرین لەو گۆشتانە. بەڵێ دکتۆر برهان quality گۆشت بەڕێزت باسی بەڕادت کرد ئەگەر گۆشتێک لە بەڕادا هەڵگیرابێت تەندروستە تەنها ئەمە بنەمایە بۆ تەندروستی گۆشتی کوشتارگەکان بە بەراورد بە گۆشتی بازار و شوێنە گشتەکانی دیکە و سەر شەقامەکان یاخود چ چۆن quality گۆشت دیاری دەکرێت هیچ جۆرە پشکنێکی تایبەت هەیە؟ بەڵێ خۆی ئەو ئاژەڵانی کە خاوەن گۆشتفرۆشەکان کە ئەیکڕن ئەیبەن بۆ کوشتارگە، لەوێ لەلایەن پزیشکی ڤێتەرنەریەوە پشکنینێکی بۆ کرێ، پشکنینی پێستە ڕوین بۆ ئەوەی کە دڵنیابی لەوەی کە ئەو ئاژەڵە هیچ جۆرە نەخۆشیەکی نییە، دواتر ئەبرێ بۆ ناو کوشتارگە لەوێ سەربڕینی بۆ ئەنجامەدرێ و گۆشتەکەی و هەروەها ئەو ئۆرگانانەی ناوەشی لەلایەن پزیشکی ڤێتەرنەری تایبەتەوە ئەو ئەو گۆشتە پشکنینی بۆ ئەکرێ. بۆیە ئێمە بە پێویستە دائیمەن خۆمان بە دوور بگرین لەو گۆشتانەی کە بە دەر لە کوشتارگەکانا سەرەبڕێن، چونکە ئەو ئاژەڵانە نازانێ هەڵگری چ نەخۆشییەکن، جۆرەها نەخۆشی هەیە کە لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ، ئاژەڵ تەنها هەڵگری نەخۆشیەکە بێ هیچ نیشانەیەکی تیا دەرناکەوێ، لەوانەیە من و تۆ هاوڵاتی وەی من وەکو خۆم بزانم وەک وەڵام هاوڵاتیەکی ئاسایی کاتێک کە ئاژەڵێک ئەکڕێ نازانێ کە ئەو ئاژەڵە چ جۆرە نەخۆشییەکی هەڵگرتووە، تا نەبرێت بۆ کوشتارگە لەوێ لەلایەن پزیشکەوە پشکنینی بۆ نەکرێت گۆشتەکەی، نازانرێ ئەم ئاژەڵە لەوانەیە ئاژەڵەکە ئاژەڵێکی زۆر زیندوو بێ هیچ کێشەیەکی تەندروستیشی نەبێ، بەڵام لە دوای سەربڕینەکە دەرەکەوێت کە جۆرەها نەخۆشی هەیە لە گۆشتەکەیا کە بە چاو نابینرێت، تەنها پزیشکی ڤێتەرنەری ئەتوانێت لە نیشانەکانی ئەو گۆشتەیا بتوانێت ئەو جۆرە نەخۆشیانە دەستنیشان کا. بۆیە پێویستە ئێمە وەکو هاوڵاتی دایمەن هەوڵ بدەین ئەو گۆشتانە بەکار بێنین، ئەو گۆشتانە لە سەر خوانەکانمانە بەکار بێنین کە لە کوشتارگەکانە لە گۆشتفرۆشەکان بە شێوازێکی تەندروست هەڵگیراوە و هەروەها مۆریش کراوە. و خۆشبەختانە ئێستاکە لە شاری سلێمانیە ئەو گۆشتفرۆشانە ئێستاکە کە ئەیبینین کە هەموو دوکانەکانیان بە شێوەی شێوەیەکی داخراوەیە و جامخانەیە و و هەروەها بەڕادیش بەکارێنن بۆیە پێویستە ئێمەی هاوڵاتی دایمەن لەو شوێنانە گۆشت بکڕین باشە مۆر کراوە هەروەها کە ئەڵێی لە کوشتارگەکانا پشکنینی بۆ دەکرێت پێش سەربڕینەکە کەواتە میکانیزمی کارکردنی کوشتارگەکان چۆنە یان بڵێن پرۆسەی ئاژەڵ سەربڕینەکە چۆنە بە چەند قۆناغا تێپەڕێت تاگاتە دەستی بەکاربەر؟ بەڵێ وەکو ئاماژەم پێکرد کاتێ ئەو کە ئەو گۆشت ئەو گۆشتفرۆشانەی کە ئاژەڵەکان ئەکڕن لە مەیانەکانە ئەیگوازنەوە بۆ کوشتارگە بە تایبەتی ئێمە کە باسی کوشتارگەی سلێمانی ئەکەین ئەبرێ بۆ کوشتارگە لەوێ بە چەند بە دوو قۆناغا تێ ئەپەڕێ قۆناغی یەکەمیان ئەوەیە کە پێوترێ پشکنینی پێش سەربڕین کە ئەمە خۆی لە خۆیان پشکنینێکی زۆر گرنگە بۆ ئەوەی کە دڵنیا بین کە ئەو ئاژەڵە هەڵگری هیچ نەخۆشیی نییە و هەروەها بێتەوە ئاوس نییە هەروەها بێتەوە هیچ جۆرە نەخۆشیی نییە زەعیف نییە. بۆیە ئەم پرۆسەیە زۆر زۆر گرنگە لە کوشتارگەکانە کە ئەنجام بدرێ کە پشکنینی پێش سەربڕینە دوای ئەوە کە دڵنیا بووین ئەم ئاژەڵە هیچ جۆرە نەخۆشیی نییە ئەو کاتە ئەبرێ بۆ ژووری سەربڕین کە بەشێکی پیسی ناو کوشتارگەیە کە سەربڕینە سەربڕین بۆ ئەو ئاژەڵە ئەنجام ئەدرێ دواتر پێستەکەی لێ ئەکرێتەوە و ناو سکەکانی هەمووی دەرەکرێ و ئەبرێتە شوێنی تایبەت و گۆشتەکە ئامادە ئەکرێ لەلایەن پزیشکی تایبەتمەندەوە پشکنین بۆ ئەو گۆشتە ئەکرێ هەروەها بۆ ئۆرگانەکەش ئەکرێت جاری وا هەیە هەندێ نەخۆشی هەیە هەندێ نەخۆشی مشەخۆری هەیە کە تەنها لە ئۆرگانەکانەدا ینی یا مەسن لە جگەرە ئەبێ یا لە سیە ئەبێ بەڵام گۆشتەکە کاریگەری نابێت لەسەر گۆشتەکە ئەو کاتە ئەو بەشەی کە نەخۆشەکەی تایە فڕێ ئەدرێ و لە شوێنێکی تایبەت لە کوشتارگەدا ئەدرێت پاشان ئەسووتێندرێ بەڵام گۆشتەکەی کە پشکنینی بۆ کرێ هیچ جۆرە نیشانەیەکی نییە هیچ جۆرە نەخۆشیشی نییە ئەو کاتە دکتۆرەکە okay دا بەم گۆشتە کە ببرێتە ناو بەڕادی تایبەتەوە لە کوشتارگەیە لەوێ لە بەڕادە دکتۆریان بەشەی دیکەی زیانی تەندروستی نییە. وەکو ئاماژەم پێکرد ئەمە نەخۆشیەکی ئەو بەشە بەس ئەو بەشە ئەگرێتەوە هەنێ مشەخۆر هەیە واتە ناگوازرێتەوە بۆ بەشەکانی دیکە. ناچێتە بەشەکانی تر کاریگەری نابێت لەسەر بەشەکانی تری بۆیە گۆشتەکە سێرەکەی کێشەی نییە ئەبرێتە بەڕادی تایبەتەوە لەوێ لە بەڕادا دائەنرێ بۆ ماوەیەک چەندێک ئەبێ بمێنێتەوە دکتۆر لە بەڕادا بۆ ماوەی سەعاتێ نیو سەعات ئەمێنێتەوە ئینجا لەلایەن کارمەندی تایبەتمان هەیە لە کوشتارگە بە مۆرێکی تایبەت کە ئەو مۆرە تەزویرکردنی زۆر زۆر قورسە مۆرێکی تایبەتی لێ دێ کە ڕەقەمە ڕۆژانە ڕەقەمەکە ئەگۆڕدرێ لێ مۆری پێوە ئەکرێ و دواتر بۆ ماوەی دوانزە سەعات لە بەڕادا ئەمێنێتەوە دوای دوانزە سەعاتەکە کە لە بەڕادا مایەوە گۆشتەکە بێتە گۆشتێکی جوان و لە هەموو نەخۆشیە بە دوورە بێ کامەش خۆی پرۆسەیەکی زۆر زۆر گرنگە بۆ گۆشت ئەنجام ئەدرێ لەبەرەوەی ئەبێ هەموو گۆشتێک لە دوای سەربڕینە بۆ ماوەی 12 بۆ 24 سەعات لە بەڕادا بمێنێتەوە لەبەرەوەی بە کۆمەڵێ میکانیزما تێ ئەپەڕێ ئەو هۆکارانە چین دکتۆر گیان بۆی کە ئەبێت بمێنێتەوە گۆشتە چونکە زۆر جار چنور لەسەر شەقامەکان گۆشت دەفرۆشێت وەکو تۆ ئاماژەت پێکرد. بە تایبەت لە کاتی خێر و قوربانییا ڕاستەوخۆ ئێمە ئەمە کە باسی ئەکەین ئەمە لایەنە تەندروستەکەیە کە بۆ گۆشت ئەنجام ئەدرێ بەڵام ئەوەی لایەنەکەی تری ئەوە دوایی باسی ئەکەین کە ئەوانەی کە لەسەر شەقامەکان ئەسەرەبڕێ ئەم مانەوەی ئەم گۆشتە لە بەڕادە خۆی لە خۆیە ئەو بەڕادە دەرەجەیەکی هەیە لە سفرەوە تا چوار پلەی سەدیە کە ساردە ئەبێتە هۆی ئەوەی کۆمەڵێ بەکتریا و کۆمەڵێ مشەخۆر هەیە مەسەلەن نابینرێ بە چاو ئەبێتە هۆی لەنابردنی و هەروەها میکانیزمێکی فەسلەجیش هەیە ڕووئەدا لە گۆشتەکەیە کە ئەو گۆشتە وای لێدێ ئەبێتە لە لە عەزەڵەوە ئەبێتە گۆشتێکی تەواو یعنی ئەو کاتە ماسوڵکەیە بەڵێ ماسوڵکەیە بێتە گۆشتێکی پتە و کۆمەڵێ ئەم پرۆسسانەی بەسەرا ئەدێ لایەنی فیزیاییە کە بەسەر گۆشتەکەیا دێ ئەو کاتە گۆشتەکە ئامادە ئەکرێ دوای دوانزە سەعاتەکە لە کاتژمێرێکی بەرەبەیانی زووە بە بەڕادی تایبەت لە کوشتارگەوە ئەگوازرێتەوە بۆ دوکانی قەسابەکان و هەروە خۆشبەختانە ئێمە وەکو ئاماژەم پێکرد بەشێکی زۆری دوکانی قەسابەکان ئێستاکە بەڕادی تایبەتیان هەیە هەروەها داخراوە. هەشمانە کە بەو شێوەیە نییە، بەڵام ئێمە هەوڵمان داوە دایمەن دوکانەکان زیاتر ئەو شوێنانە داخراو بێ لە بەڕادا بێ بۆ ئەوەی ئەو گۆشتە بۆ ماوەیەکی زیاتر بمێنێتەوە خۆی مانەوەی گۆشتی فرێش بۆ ماوەی سێ ڕۆژە سێ ڕۆژ بۆ چوار ڕۆژ ئەگەر بێت و بە شێوازێکی تەندروست هەڵبگیرێ لە هەنێ وڵاتە بۆ پێنج ڕۆژیش هەڵەگیرێ لەبەرەوەی لە بەڕادا بەردەوام لە بەڕادا ئەمێنێتەوە هیچ گۆڕانکاریە بەسەر گۆشتەکەیان ئەگەر لەو سێ ڕۆژە زیاتر بترازێ دکتۆر ئەو کاتە قەسابەکە ناتوانێت بیفرۆشێت؟ ئێمە ئەوەی کە دیاریمان کردووە لای خۆمان سێ ڕۆژمان بۆ دیاری کردووە دوای سێ ڕۆژەکە ئەو گۆشتە گۆڕانکاری بەسەرا دێ ڕەنگەکەی ئەگۆڕێ ئەو کاتە ئەبێ ئەو گۆشتە بەکار نەهێندرێت بەڵام خۆشبەختانە ئێستا لە لای ئێمە ئەو گۆشتفرۆشانە حیساباتی خۆیان کردووە ئەزانن ئەو گۆشتەی کە ڕۆژانە لە کوشتارگە ئاژەڵەکانیان کابن بە چەند ڕۆژ تەواویەکەن ناگاتە ئەوەی کە بمێنێتەوە بۆ چوار ڕۆژ و بۆ پێنج ڕۆژ بۆ ئەوەی ئەو خەسارەتە لە خۆیان کەواتە دکتۆر هەندێ نیشانەی تر هەیە کە جگە لەوەی کە کەسانی پسپۆڕی وەکو بەڕێزتان بیناسنەوە کە ئەم گۆشتە تەندروستە یان تەندروست نییە، هەندێ نیشانەی تر هەیە کە هاوڵاتیەکی یاسایی بە چاو بیبینێ وەک ئەوەی کە باسە گوتت ڕەنگی گۆڕێ، نیشانەی تری هەیە؟ بەڵێ. بۆ بۆن یان هەندێ حاڵەتی تر؟ گۆشت خۆی بۆ پشکنینی گۆشت دوو جۆر پشکنینمان هەیە، پشکنینێکیان ئەوەی کە ڕەنگ و بۆنە، پشکنینێکیان پشکنینی بەکتریۆلۆجیە یانی پشکنینی تاقیگەییە. ڕەنگ و بۆن، ڕەنگی گۆشتی ئیعتیادی ڕەنگێکی سووری کاڵە بێ، بە تایبەتی ئەمە لە گۆشتی ئاژەڵی گەورەیە وەکوو گوێرەکە و ڕەشەوڵاخ و ئەمانەیە. هەندێ جار گۆشتەکە سوورێکی تۆخیش ئەبێ، ئەوە زۆر زۆر ئاساییە لەو ئاژەڵانەی کە مەسەلەن چەند جارێ زاون وەکوو مێن کە بە کەڵکیەوە نەماون بە کەڵکی زاوزێ بێن، بۆیە ئەبرێنە قەسابخانەکان سەر ئەبڕێن ڕەنگەکانیان تۆزێ تۆخترێکە لەو ئاژەڵانەی کە مەسەلەن گوێرەکەی دوو ساڵیە یا ساڵ و نیویە و هەروەها ئاژەڵی وردەش کە مەڕ و بزن و ئاناگرێتەوە گۆشتەکانیان سوورێکی پەمەییە یانی ئاوا ڕەنگێکی جوانی هەیە ئەوانەی کە بە تایبەتی بەرخ بێ وەکو وتم مەڕیش بە هەمان شێوە ئەگەر چەند جارێ زابێ بە هەمان شێوە ڕەنگەکەی تۆزێ سوورێکی تۆخە بێ و زۆر تەبیعیە بەڵام کاتێک کە تۆ کە گۆشتێک ئەبینی ڕەنگەکەی شینەوە بووە یا مۆر بووەتەوە. و هەروەها بۆنیشی بۆنیشی هەیە بۆنێکی تایبەتی هەیە بەڵام گۆشت خۆی بۆنی نییە بەڵام بۆنێکی ناخۆشی لێوە دێ شین بۆتەوە ئەمە دڵنیابە لەوەی کە ئەم گۆشتە بەرەو تێکچوون ئەچێ. هەروەها کاتێک کە تۆ دەست لە گۆشتەکە ئەدەی گۆشتی تەندروست و گۆشتی جوان و گۆشتی تازە تۆزێ تونە بەڵام ئەو گۆشتی کە تێک چوو بێ یا بەکتریا گەشەی کردی بێت یا بە شێوازێکی تەندروست هەڵنەگیرابێ وەکو چۆنە لە لزوزەیەکی هەبێت تۆزێ نەرمیەکی ئەبێ شل ئەبێ ئەو گۆشتە ئەمەش ئەوەیە کە ئەوەش ئەوە ئەگەیەنێ کە ئەم گۆشتە بەرەو خراپبوون ئەچێ نابێ خۆت لەو گۆشتانە بدەیت و ئەو جۆرە گۆشتانە بەکاربێنی. لە بۆنەکاندا هاوکارم چنور باسی لە بۆنەکان کرد بە تایبەت ئێمە جەژنی قوربانمان هەیە وەکو نەتەوەیەکی مسلمان ڕێژەیەکی زۆری ئاژەڵ دەکرێنە قوربانی و هاوڵاتیان بۆ خۆشان لە ماڵەوە ئاژەڵەکان سەر دەبڕن زۆرجار بە هیچ جۆرە پشکنینێک و فلتەرەکە تێناپەڕێت جا زۆر جار من پرسارێکی دیکە ئەمەوێ باس بکەم بەڕاستی ئەم گۆشتە ینی هەڵەگیرێت بۆ ماوەیەکی زۆر بە ماوەی سێ مانگ چوار مانگ ئەمێنێتوانێ ئەمە تا چەند کاریگەری تەندروستی بەجێ دەیاڵێ لەسەر تەندروستی مرۆڤەکان و بۆ خۆشی ئەو تەندروستە کە لە ماڵەوە بۆ خۆت ئاژەڵ سەر بڕی بە ئارەزووی خۆت. بەڵێ خۆی ئێمە ئێستاکە نزیکین لە مانگی ڕەمەزانی پیرۆزەوە، هەنی هاوڵاتی هەیە سێرەکەی بۆ مانگی ڕەمەزان ئاژەڵ هەڵەگیرێ هەڵەگیرێ لە جەمیدەیە ئەیکڕێ بە ئاژەڵی ئەیکڕێ حەزەکا لەبەرەوەی ڕۆژانە نەچێ گۆشت بکڕێ لەبەرەوەی خۆتان ئەزانن لە مانگی ڕەمەزانە گۆشت زۆر بەکاردێ پێویستە پێویستە ئەو هاوڵاتیانەش بە هەمان شێوە ئاژەڵەکانیان بەرنە کوشتارگە یان لای هەر قەسابێک یا لای هەر گۆشتفرۆشێک کە ئەیناسن ئەیەوێ ئاژەڵەکانیان بۆ سەر بڕێ پێویستە ئەو ئاژەڵە ببرێتە کوشتارگە چونکە وەکو ئاماژەم پێکرد ئەو ئاژەڵانی کە نەبرێتە کوشتارگە لەلایەن پزیشکی ڤێتەنەریەوە پشکنینی بۆ نەکرێ بە تایبەتی پشکنینی دوای سەربڕین گۆشتەکە هەنێ نەخۆشی هەیە کە وەکو ئاماژەم پێکرد کە ئەو نەخۆشیانە لە ئاژەڵەکەیە تەنها هەڵگری ئەو نەخۆشیەن هیچ نیشانەیەکیان تیا دەرناکەوێت لەوانەیە ئەو تۆی هاوڵاتی ئەچی ئاژەڵێکە کڕی ئاژەڵەکە هیچ نیشانەیەکی نەخۆشی نییە، هیچی پێوە دیار نییە، ئاژەڵێکی جوانە، بەڵام کاتێک کە سەر ئەبڕێ گۆشتەکەی تۆ پێی نازانی تەنها پزیشکی ڤێتەرنەری هەنێ نەخۆشی هەیە بە تایبەتی کرمی ڕیخۆڵە کە مشەخۆرەکەی پێوتێ Cysticercus ovis و لە حیوانی وردەیە Cysticercus bovis کە لە حیوانی گەورەیە ئەمە ئەچێتە ناو گۆشتی عەزەڵەکانیەوە یانی ئەچێتە لە ناو گۆشتەکەی ئەبێت تەنها پزیشکی ڤێتەرنەری ئەتوانێت لە قەسابخانەکانە پشکنین بکا و دوو دەری بخا و ئێمە ڕۆژانە لە کوشتارگە چەنەها ئاژەڵ هەیە کە قەسابەکان کاتێک کە لە میانەکانە کە خەوان قەسابن چەنەها ساڵە ئیشی قەسابیەکەن گوش ئیشی گۆشفرۆشیەکەن کە ئاژەڵە بن بۆ قەسابخانە ئاژەڵی گەورەشە هین وای تیایە 300 400 کیلۆیە کاتێک ئایبەن بۆ کوشتارگە لە پشکنینی یەکەما کێشەی نابێ لەبەرئەوەی تەنها هەڵگرە دەرناکەوێ نیشانەکان لەسەر ئاژەڵەکە بەڵام کاتێک کە ئەبرێ بۆ پشکنینی دوای سەربڕین کە گۆشتەکە پشکنینی بۆ کرێ لەو جۆرە کرمەی هەیە بە کاملی حیوانەکە ڕەفز دەکرێتەوە ئەسووتێنرێ کە ئەمەش خۆتان ئەزانن کە ئەمە زەرەرێکی زۆر گەورەیە. بە هەمان شێوەی وەکو پێم وت هاوڵاتیانیش ئەبێ لەوە ئاگادار بن کە ئەو ئاژەڵانەی کە ئەیکەنە خوان بۆ مناڵەکانیان و بۆ خۆیان و بۆ خێزانەکانیان ئەبێ ئەو ئاژەڵانە ئاگاداری قەسابەکە بکەنەوە کە بیبا لە کوشتارگە سەر ببڕێ پشکنینی بۆ بکرێ دواتر بێنێ بۆ دوکانەکەی لەوێ بە شێوازێکی تەندروست پارچە پارچەی بۆ بکات. دکتۆر باسمان لە خێرکردن کرد لەگەڵ قوربانی کردنا ئەوانەی کە هەواریش ئاماژەی پێدا هەندێکیان لە ماڵەوە ئاژەڵەکان سەرەبڕن هاوڵاتیەکە ئەتوانێت نمونەیەک لە گۆشتەکە بهێنێتە کوشتارگە بۆی کە پشکنینی بۆ بکرێت یاخود وا پێویستە کە تەواوی لاشەی ئاژەڵەکە پشکنینی بۆ بکرێت بەڵێ لە نمونەیەکە دەرەکەوێ؟ بەڵێ ئێمە ڕۆژانە ئەمەمان تووشە بێ من خۆم پێش چەند ڕۆژێک ژنێک هات بۆ دایرە تەبان ئێمە بێ هۆبەی قەسابخانەکانی تەبان کە لە خوار و لە پرسگەکە پرسیارەکە دێتە سەرەوە ئەینێرن بۆ لای ئێمە کاتێک کە هێنایە سەرەوە لەناو عەلاگەیەکا پارچەیە گۆشتی هێنابوو وتی وەڵا من دکتۆر ئەمە حیوانێکم کڕیوە سەرمان بڕیوە و کاتێک کە بردومەتە ماڵەوە جگەرەکەی بینیومە بە دڵمان نەبووە یعنی پەڵەپەڵەی تیا بووە یا هەر شتێکی تیا بووە بە دڵمان نەبووە و گۆشتەکەشیم هێناوە بۆ ئەوەی ئێوە پشکنینێکی بۆ بکەن چونکە دڵنیانین ئایا ئەم گۆشتە بخۆین یا نەخۆین. ئەمە خۆی لە خۆیا وەکو ئاماژەم پێکرد ئەمە یەکێکە لەو هەڵانەی کە ڕوو ئەدا کە تۆ ئاژەڵ ئەبەی لە مەیانەکە سەری ئەبڕی یا لە ماڵەوە سەری ئەبڕی یا ئەبیتە لای قەسابەکە بە بێ پشکنینی پزیشکی ڤێتەرنەری گۆشت حیوانەکە سەر بڕیت و پشکنینی بۆ ناکرێ. تۆ دڵنیا نابی لەو گۆشتە ئایا ئەو گۆشتە من بۆ ماڵ و مناڵەکەم بیکەمە خوان بەکاری بێنم بە دڵێکی ناخۆشەوە تۆ لەوانەیە ئەو گۆشتە بەکار بێنی بۆیە ئێمە هەر بەڕاستی ناتەندروستە ئەو جگەرە کە بەو شێوازەیە چونکە خۆی نازانی ئەمە نەمازانیەوە نەماز من خۆم نەمزانی جگەرەکە چیەتی لەبەرەوەی جگەرەکەی نەهێنابوو بەس هەر ئەیوت پەڵە پەڵەی هەیە پەڵە پەڵە زۆر زۆر هەیە هەیە کیسە زۆری هەیە کلسە هەیە ئیتر کرمە نازانی چییە بەڵام ئێمە بابەتەکەمان لە گۆشتەکەیایە، ئەو گۆشتە وەکو وتم هەنێ ڕۆژانە بە چەنەها تەن گۆشت لە کوشتارگە ڕەفز دەکرێتەوە، لە ناو ئەبرێ، ئەسوتێنرێ کە ئاژەڵەکە هیچ کێشەیەکی نەخۆشی نییە. ئەمە خۆی لە خۆیە ئەوە ئەگەیەنێ کە ئەبێ بە دایمەن کە بمانەوێ ئایا ئاژەڵەکانمان بۆ ماڵی خۆمان سەربڕین، هەڵی گرین بۆ مانگی ڕەمەزان بێ یا بیکەینە قوربانی بە هەمان شێوە چونکە قوربانی دابەشەکرێ بۆ چەنەها خێزان دابەشەکرێ پێویستە ئاژەڵەکە یا لە لای قەسابێک کە بۆمانێک ڕێ بیباتە قەسابخانە لە قەسابخانە لەوێ پشکنینی بۆ بکڕێ و پشکنینی دوای سەربڕینیشی بۆ بکرێت بۆ ئەوەی هەم بتوانین گۆشتێکی تەندروست بدەین بە هاوڵاتیان، هەم بتوانین گۆشتێکی تەندروستیش بۆ خۆمان لە خوانەکانمانە بەکاربێنین، نەبێتە کێشەیە بۆ من، چونکە ئەو نەخۆشیانە گەر بێت و لە حەیوانەکەوە بۆ بۆ مرۆڤەکە بگوازرێتەوە، لەوانەیە کێشەی گەورە زۆر دروست کا بۆ کەسەکە، بۆ خێزانەکە لەلایەن حاڵەتی چەنەها حاڵەت ڕوویداوە کە ئەم کرمی ڕیخۆڵە کە حاڵەتێکی. ویستم پرسیاری ئەوەی لێ بکەم یان جیاوازی نێوان کوشتارگەکانی ئێرە بڵێ وڵاتی خۆمان لەگەڵ کوشتارگەی وڵاتانی دیکە چییە؟ تەنها ئاینە یاخود کەلتورە ئەو جیاوازە دروست دەکات یاخود لە بڵێن لە ئاستی تەکنیکی و بین هەر لە بیناسازی و لەوانەوە زۆر زۆر جیاوازیان. بەڵێ من بەش بە حاڵی خۆم سەردانی وڵاتانم کردووە بۆ کوشتارگەکان بە تایبەتی بلاد وڵاتی بیلاروس بە هەمان تەکنیک بە هەمان شێوە ئەوەی کە ئەوان بەکارێنن ئێمەش ئێستاکە لە کوشتارگەکانی خۆمانە بەکاری هێنین یعنی هیچ گۆڕانکاری هەمان پرۆسەیە هەمان پرۆسەیە هیچ گۆڕانکاریەک لە پرۆسەکەیان نییە چونکە ئێمە وەکو پزیشکی ڤێتەرنەری ئەو خوێندنەی کە ئەیخوێنین هەمان ئەو خوێندنەی کە لە وڵاتانی ئەوروپا و لە وڵاتانی تریشا بەکاردێ هەروەها بیستوشمانە ئێمە دکتۆرمان هەبووە کە لە وڵاتی هۆڵندا بووە کە خۆی پسپۆرە لە بواری گۆشتە لە وڵاتانەیە بە هەمان شێوە لە کوشتارگەکانە ئیشی کردووە پرسیارمان لێ کردووە هەمان پرۆسەیە کە لەوێ ئەنجام بدرێت لە لای ئێمەش ئەنجام بدرێت چونکە لە هەموو عالەمە پرۆسەی سەربڕین دوو بەشە بەشی پێش سەربڕین و پاش سەربڕین پاش سەربڕینیش پرۆسەکە ئەوەیە کە ئەو ئاژەڵە پێست توشتەکەی لێکراوەتەوە پاکراوەتەوە شۆراوەتەوە حاضر کراوە ئۆرگانەکانی فەحسەکرێ و لەگەڵ گۆشتەکەیە. خۆشبەختانە ئێمە ئێستا لە وڵاتی ئێمەیە لەم کوشتارگەی کە لە لای خۆمانە کوشتارگەی نوێی سلێمانی لە قەرەگۆل هیچ بەشێکی ئاژەڵ فڕێ نادرێ. من لە وڵاتانی ترا پرسیارم کردووە و ئەوانش بە هەمان شێوتیانە هیچ بەشێکی ئاژەڵ فڕێ نادرێ ئێستش خۆشبەختانە لای خۆمان هیچ بەشێکی ئاژەڵ فڕێ نادرێ هەمووی ئەبرێ بۆ دەرەوەی وڵات هەمووی ئەبرێ بۆ بەغا ئەبرێ بۆ هەولێر یاری ئێمە لەبەرەوەی لە لە سلێمانی سەربڕین زۆرترێکە لە شارەکانی تر ئەبرێ بۆ مووسڵ هەموو بەشەکانی ئێستاکە هیچ بەشێکی حیوان فڕێ ئەو بەشانەشی کە کێشەی هەیە وتت ئەیسووتێنن ئەوە هیچ ئەویان ئەویان ناتەندروستە ئەویان ناتەندروستە کە ناتەندروست بوو دکتۆرەکە ڕەفزیەکاتەوە لە قەسابخانە بەبێ ئەوەی قەسابەکە بتوانێ هیچ بڵێ بەرامبەر دکتۆرەکە زۆر جار بە تەلەفۆن یان قەسابەکان کە دێن بۆ لای من لەبەرەوەی من وەکو لێپرسراوی هۆبەی قەسابخانەکان دێن گلەی و گازندا ئەکەن ئەڵێن لە کوشتارگەکەی ئێمەیە ئێمە حیوانمان ڕەفزەکرێتەوە بەڵام لە شوێنانی تر مەبەستم شوێنانی تر نەک ناو سلێمانی دەرەوەی سلێمانی مەسەرەن شارەکانی تری هەرێم یا شارەکانی تری حکوومەتی اتحادی ئەڵێ و فڕێی نادرێ ڕەفز ناکرێتەوە. ئێمە ئەوە میکانیزمی خۆمانە جێبەجێ ئەکەین ئەبێ بە ویژدانەوە چونکە ئەو دکتۆرانەی ئێمە کە لەوێن ئەبێ بە ویژدانەوە ئیش کەن تەندروستی هاوڵاتیان تەندروستی هاوڵاتیانیان لا گرنگترێکە لە کابرایەکی قەساب کە خێرەکە لەگە حەیوانێکە لەبەرەوە پشکنینێکی زۆر توند ئەکرێ بەرامبەر ئەو گۆشتە. کاتمان کەم ماوە پێم خۆشە ئاماژەیەکیش لەسەر ئەو گۆشتانە بکەی کە بە تایبەت لە وەرزی بەهار و کاتی گەشتکردن و سەیرانەکانا لە نزیک شەقامەکانا دەفرۆشرێت، جگە لە لایەنی پشکنین و ئەو گرفتە و کێشە و گرفتانەی کە هەیە، بەرکەوتنی ئەو تۆز و خۆڵی ڕێگاکە کە سەیارەکان ڕێدەکەن یاخود بەرکەوتنی خۆر، ئەمانە بەیەکەوە چ کاریگەرییەکی خراپتر دروست دەکات لەسەر گۆشتەکە کە هاوڵاتیان ئەیکڕن؟ بەڵێ خۆی ئەم سەربڕینی ئاژەڵ یاسایەک هەیە یاسای ژمارە دووی ساڵی 1972 کە هەموار کراوەتەوە لە ساڵی 1990 کە تا ئێستاش ئیشی لەسەر ئەکرێ سەربڕینی ئاژەڵ لە دەرەوەی کوشتارگە بە هەموو شێوەی قەدەغەیە. جا بە تایبەت ئەوانەی کە لە سەر جادەکانا سەر ئەبڕێن یا لە سەر شەقامەکان لە شوێنە دوورەکانا لە دەرەوەی شارا سەر ئەبڕێن ئەوە بە هەموو شێوەی قەدەغەیە چونکە هیچ هیچ لایەنێکی تەندروستی لەو گۆشتەیا نییە. یەک لەبەرئەوەی ئەو حەیوانانەی کاتێک کە لە کوشتارگەیە کە لە فەحسی یەکەما کە پێوتێ پێش سەربڕین ڕەفز ئەکرێتەوە زەعیفە نەخۆشە ئەدرێتەوە بە خاوەن ئاژەڵەکە ئەو حەیوانانە نابێ بسوێندرێت هەنێ نەخۆشی هەیە خەتەرە ئەگوازرێتەوە ئەوانە هیچ ڕەفز ئەکرێتەوە لەوێ لەوانەیە بسوێندرێ بەڵام هەمووی ناسوتێنرێ ئەدرێتەوە بە خاوەنەکەی ئەبێ بچێت چارەسەری بکە. چ چارەسەری بکات دوای ئەوەی کە چارەسەری کرد بۆ ماوەیەک ئەتوانێ بێنێتەوە پشکنینی بۆ ئەکڕی و ئەو کاتە برێتە ژوورە بۆ سەربڕین ئەم ئاژەڵانە بەشێکی زۆری ئەو کەسانە بە نرخێکی هەرزان ئەیکڕنەوە ئەچن لەسەر شەقامەکانە سەربڕینی بۆ ئەنجام ئەدەن و لەبەر چاوی خەڵک و ئەو پاشماوانە فڕێ ئەدرێتە سەر ئەو خۆڵە و بە شێوازیی ناتەندروست و هەروابێتەوە ئێمە خۆتەزانی ئەو دەروازانەمان سەیارەیەکی زۆری پیا دێ ئەو دووکەڵانە هەمووی بەسەریا ئەکەوێ و پیس ئەبێ بە تایبەتی لە لە فەسڵەکانی مەسەلەن هاوینە یا لە بەهارە دنیا گەرمە گۆشت تەحەمولی ئەوە ناکا کە بۆ ماوەی نیو سەعات یا سەعاتێ زیاتر لەبەر خۆرا بمێنێتەوە ئەوان بە چەنەها سەعات لەبەر ئەو خۆرە ئەیهێڵنەوە و هەروەها ئەو هاوڵاتیە کە کاتێک کە ئەچێ ئەو گۆشتە ئەکڕێ بەڵام ئەوە گۆشتێ ناکڕێ کە بۆ سوود بێ بەڵکو گۆشتێک ئەکڕێ زیان بە خۆی ئەگەیەنێ. بەڵێ دکتۆر بورهان دواین وتەی جەناب و پێشنیارە بۆ کوشتارگەکان پێت وایە کە ژمارەیەکی باش لە کوشتارگەمان هەیە هێشتا پێویستمان بە کوشتارگەی دیکە هەیە و وەکو دواین وتەی جەنابیشت لەسەر تاوەرەکە. ئێمە وەکو شاری سلێمانی ئەو کوشتارگانەی کە هەمانە لە تموحی ئێمەیان نییە بە تایبەتی ئێمە ئێستا ئەو کوشتارگەیەمان هەیە کوشتارگەی نوێی سلێمانی لە قەرەگۆل بەڕاستی ئەو کوشتارگەیە پێویستی بەوەیە کە ئەو دووبارە تەرمیم بکرێتەوە یا پێ گۆڕانکاری بەسەرا بێ چەنەها ساڵە ئەم پێت وانییە بە پرۆسەی recycle بینیشی لەگەڵ بێت دووبارە بەکارهێنانەوە؟ بۆ پێستی ئاژەڵەکان و پێستی ئاژەڵ لەوێ نامێنێتەوە هاوڵاتی تایبەت هەیە کە تجارەتی پێستەکەن پێستەکان ئەبەنە شوێنی تایبەتی خۆی خوێی پێواکەن و ئەیێڵنەوە ئێمە ئەیەنن بۆ لای ئێمە بە سیاری تایبەت ئێمە بینیە بۆکە راپۆرتی پزیشکیان بۆ ئەکەین ئیتر ئەیبەنە دەرەوە هەنێکیان ئەیبەن بۆ پاکستان هەنێکیان ئەیبەنە بۆ وڵاتی تورکیا یان ئەیبەنە وڵاتانی دەرەوە ئێمە راپۆرتی پزیشکی بۆ کەین بۆیە وەکو ئاماژەم پێکرد ئەو کوشتارگان ئەو کوشتارگەی ئێمە تاقە کوشتارگەی لە سنووری شاری سلێمانیە بەڵام کوشتارگەی ترمان هەیە لە قەزا و ناحیەکانە خۆشبەختانە هەنێ هاوڵاتی لە ڕێی کەرتی تایبەتەوە کوشتارگەیان دروست کردووە لە قەزا و ناحیەکانە ئێستاکە کوشتارگەکان زیاتر بووە بەڵام ئەوە لە تموحی ئێمەیان نیە، ئێمە حەزەکەین مەسەن لە سلێمانیە لە جیاتی قەسابخانەیە سێ قەسابخانەمان هەبێ لەبەرئەوەی کاتێک کە هەر خەلەلێک یا هەر شتێک دروست دەبێت لەو قەسابخانەیە بەونە بۆی ڕایگری. کوشتارگەی کە هەیە دکتۆر ئەتوانێ پێداویستی گۆشتی هاوڵاتیان پڕکاتەوە؟ لە ئێستادا ئەو خواستی کوشتارگەیە هاوڵاتیان. بەڵێ هەرچەنە خۆشبەختانە ئێستا لە شاری سلێمانیە لە هەموو گەڕەکێک و لە هەموو شوێنێک کە ئەبینی قەساب زیاد دەکات چونکە ئێمە خۆمان وەکو ئێمە وەکو هۆبەکەی ئێمە مۆڵەتی ڤێتەرنەری ئەدەین بەو گۆشتفرۆشانە لە زیادبوونایە ڕۆژانە سەربڕین لە زیادبوونە هەرچەنە ئێستاکە تۆزێ ئاژەڵ گران بووە و کەمتر بووەتەوە هێنانەکەشی کەمتر بووەتەوە بەڵام ڕۆژانە ئاژەڵێکی زۆر سەر ئەبڕێ و دوکانێکی زۆرش لە شاری سلێمانی کراوەتەوە وەکو پێم وتی ئەمە لە تموحی ئێمە نیە ئەو کوشتارگەیە ئێمە حەزەکەین کوشتارگەی ترمان هەبێ بۆ ئەوەی بتوانین ئەگەر خەلەلێ یا شتێکە بێت بتوانین ئەو گۆ قەسابخەیە ڕاگرین. دیاریکردنی نرخەکان لای ئێوەیە دکتۆر یان ئێمە پەیوەندی نرخ بە پەیوەندی بە ئێمەوە نییە ئێمە تەنها. لایەنی تەندروستیەکەی. دەستەکانت خۆش زۆر زۆر سپاس دکتۆر گیان ماندوومان کردی. دکتۆر سپاس بۆ تەواوی ڕێنمایی و زانیاریەکانت. بەڵێ سپاس بۆ زانیارەکان و ئامادەبوون. زۆر سپاس بۆ دکتۆر بورهان عومەر عەلی کە بەڕێزیان لێپرسراوی هۆبەی کوشتارگەکانی سلێمانی سپاس بۆی کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوو. دەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان بڕگەی دەنگی ڕەسەنە بۆ ئەم جارە ئایشە شانە با بێکەوە گوێبیستی بین. دەبرال عەزیزێ من هata سرا سبێ bayê diqersî De bavê Feratê min çiyakê beyt şevabê Pêşiya tabûrkî esker da mîna bûka ser bi xêlî direqisî. Derabê axa û derabê, derabê bavê heq yetîma derabê, derabê birîna me kole îro derdê me giran e derabê derabê ax derabê bavê feqîra derabê bavê kurmanca derabê rabe derabê. دەبرا لە بابێ فەراتێ مناتا vê sira sibê bayê digeliya. بەڵێ خۆشەویستان بەردەوامین ڕۆژانە ئێمە بڕگەی کەشوهەوامان هەیە بۆ زانینی دوایین گۆڕانکاریەکان لەسەر ڕەوشی کەشوهەوا دەچینە لای هاوکارمان سنوور سنوور بفەرموو. بەڵێ بۆ ئەمڕۆ کەشوهەوا ئێستا ئاماژەی پێ دەدەین کە کەشوهەوا و بەرزترین پلەکانی گەرما و نزمترین پلەکانی گەرما چۆنە بە پێ و پیشبینیانەی کەشناسی هەرێم هەتا ئێستا بڵاوی کردوتەوە ئاماژەی بەوە داوە کە پلەکانی گەرما بۆ ئەمڕۆ بە یەک دوو پلە جیاوازتر لە دوێنێ واتە پلەکانی گەرما نزمتر بۆتەوە. دەچینە لای بڕگەکە لە هەولێرەوە دەست پێ دەکەین کە بەرزترین پلەی گەرما لە هەولێری پایتەخت دوانزەیە و نزمترین پلەی گەرما یەک پلەی سیلیزیە لە هەولێرەوە دەگەڕێنەوە سلێمانی لە سلێمانی بەرزترین پلەی گەرما حوتە و نزمترین پلەش سفرە. لە سلێمانیەوە دەچینە دهۆک، ئاسمانی دهۆک هەور و خۆر دەبێ، بەرزترین پلەی گەرما نۆیە، نزمترین پلەی گەرما ناقس یەک، واتە بە بەراورد بە ناوچەکانی تری هەرێمی کوردستان دهۆک نزمترین پلە تۆمار دەکات. لە دهۆکەوە دەچینە هەڵەبجە کە ئاسمانی هەور و باراناویە، بەرزترین پلەی گەرما نۆ پلەیە و نزمترین پلەی گەرما سێ پلەیە. لە کەرکووک بەرزترین پلەی گەرما سیانزەیە بە بەراورد بە ناوچەکانی تری هەرێمی کوردستان کەرکووک پلەکانی بەرزترە بەڵام ئاسمانی هەر بە هەمان شێوە هەور و باراناویە و نزمترین پلەی گەرما یەک پلەی سیلیزیە. دەچینە ناوچەکانی تری هەرێمی کوردستان بزانین ناوچەکانی تر چۆنە لە ڕاپەڕین بە هەمان شێوە ئاسمانی ڕاپەڕین هەور و باراناویە بەرزترین پلەی گەرما هەشت پلەیە نزمترین پلەی گەرما یەک پلەی سیلیزیە لە ڕاپەڕینەوە دەچینە گەرمیان بەرزترین پلەی گەرما حەوت پلەیە و نزمترینی سفرە، بە هەمان شێوە ئاسمانی هەور و باراناوییە. سۆران، بەرزترین پلەی گەرما 8 پلەی سیلیزیە و نزمترینی یەک پلەی سیلیزیە. لە سۆرانەوە دەچینە زاخۆ بە هەمان شێوە، بەڵام جیاواز لە ڕاپەڕین و گەرمیان و سۆران و ناوچەکانی تر، زاخۆ ئاسمانی هەور و خۆر دەبێت و بەرزترین پلەی گەرما یانزەیە و نزمترین پلەی گەرما ناقس دووە. لە بەغدادی پایتەختی عێراق ئاسمان هەور و خۆرە و بەرزترین پلەی گەرما هەژدەیە و نزمترین پلەی گەرماش چوار پلەیە. بەپێی ئەو پێشبینیانەی کە کەشوهەوای هەرێم یاخود کەشناسی هەرێم بڵاوی کردوێتەوە لەو ناوچانەی کە لە 600 مەتر زیاتر بەرەو 1000 مەتر لەسەر ئاستی ڕووی دەریاوە بەرزترن ئەگەری بەفر بارین هەیە بۆ ئەمڕۆ. تەواوی بڕگەی کەشوهەوام پێشکەش کردن بۆ بڕگەی دواتر دەگەڕێمەوە لای هاوکارم هەوار. بەڵێ سپاس چنور بۆ پێشکەشکردنی بڕگەی کەش و هەوا. خۆشەویستان راپۆرتێکمان هەیە دەربارەی کاریگەری پلان لە ژیانی مرۆڤەکان. چۆن توانی پلاندانەرێکی باش بین؟ بفەرموون. بێ پلانی چ کاریگەریەکی لەسەر گەلانی ڕۆژهەڵاتی ناوەڕاست هەیە؟ پلان چۆن دادەنرێت و ئەو ڕێکارانە چین کە بۆ پلان دادەنرێت؟ بیر بکەرەوە، ئەگەر ڕۆژێکی تەواو بەبێ پلان ئەنجام بدەیت، چی ڕوودەدات؟ پلان بە شێوەیەکی گشتی بریتییە لە دیاگرامێک یان لیستێک بۆ ئەو هەنگاوانەی کە بۆ ڕۆژێکی دیاریکراو بەرنامەی کارەکانی تێدا ئەنجام دەدرێت، کە وردەکارەکانی کات و سەرچاوەکانی تێدایە. پلان بەکاردێت بۆ گەیشتن بە ئامانجێک بۆ ئەنجامدانی شتێک، پلانەکانیش بەپێی پڕۆژەکان دەگۆڕێن. پلان بۆ بواری پڕۆژەی پیشەیی، سیاسی، ئابووری، دیپلۆماسی و ڕاگەیاندن و گەشەپێدانی مرۆیی و ئابووری، هاوکات پلان بۆ پڕۆژە سەربازیەکان و جەنگەکان و وەرزش دادەنرێت. پلان دوو جۆرە، فەرمی و نافەرمی. جۆری فەرمی بریتییە لە پلانە درێژخایەن و پەیوەستدارەکان بۆ بوارانەی کە باس کران. هەرچی پلانی نافەرمییە دەگەڕێتەوە بۆ ژیانی تاکەکان و پلانی ڕۆژانەیان کە پەیوەندیدارە بە ڕۆتینی ڕۆژانە. پرسیارە گەورەکە ئەوەیە، ئایا چۆن پلانەکان داڕێژین و گرنگییان لە ژیانی تاک و کۆمەڵ چییە؟ تێگەیشتن بۆ پلانەکان پەیوەستە بە ئاستی پەروەردەی تاکەوە لە کۆمەڵگا، چونکە کاتێک تاکەکان بە پلانی دایکان و باوکان دروست دەکرێن، بێگومان فێری پلان دەکرێن. پاشان پەیوەستە بە پەروەردەی قوتابخانە و خوێندنگا و تاکی بەرهەمهێنەوە. کاتێک تاک بەرهەمهێن و خاوەنی بیرکردنەوەی داهێنەرانە بێت، ئەو کاتە پلاندانەرێکی باشە. بەراوردکاری کۆمەڵگاکان بۆ پلاندانان جیاوازن. وڵاتانی ڕۆژئاوا بە پلاندانەر ناسراون و وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاستیش بە بێ پلانی بەناوبانگن. بەڵام ئەمەش ئەوە ڕوون دەکاتەوە کە پلانی تاک پەیوەستە بە پلانی پێشوەختەی پەروەردەی هەردوولا. پلان چۆن دادەنرێت؟ پێویستە ڕێز لە کات و شوێن و پیشە بگیرێت. وازهێنان لە کوشتنی کات بە بابەتی بێسوودی نێو تۆڕە کۆمەڵایەتییەکان. نووسینەوەی بیرۆکەکان لە نۆتی مۆبایلەکان. لە کۆتاییدا تۆش هەوڵبدە پلانت هەبێت لە پێناوی ئاسانکاری ژیانت. بەڵێ خۆشەویستان بەردەوامین لە تەوەری دووەمی بەرنامەکەدا وەکو ئاماژەمان پێکرد سەرەتا میوانێکی بەڕێز ئامادەیە باسی پلانەکەین کاریگەری پلان لەسەر ژیانی مرۆڤەکان بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆ بەڕێز مامۆستا سۆران حەمە سعید مامۆستای زانکۆ لێرە ئامادەیە مامۆستا سۆران زۆر بەخێر هاتی بەیانیت باش بەیانیتان باش زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز. مامۆستا سۆران سەرەتا با بزانین پلان بۆ خۆی چییە لە ڕاپۆرتەکەشدا شیکاریمان کرد تۆزێک بەڵام ئەمانەوێ بەڕێزیشت ئاماژەی پێ بکەیت. زۆر سوپاس بۆ بەڕێزتان سوپاس بۆ هەڵبژاردنی تەوەرەکە. پلان وەکو بەشێک لە. یان یەکێک لە function ەکانی بەڕێوەبردن لە چوارچێوەی بەڕێوەبردنە ئێمە یەکێک لەو function انی کە زۆر کاریگەری لەسەر بەڕێوەبردن هەیە پلانە. هەر ئەرکێک، هەر پڕۆژەیەک، هەر چالاکییەک کە ڕۆژانە ئەنجامەدرێ، پێشوەختە پێویستی بە دانانی پلانێک هەیە. واتە ئەو خۆئامادەکردن و ئەو ڕێکخستن و ئەو بیرۆکانەیە کە تۆ لە چوارچێوەی بەرنامەیەکی داڕێژراو لە schedule ێک، لە خشتەیەک ئامادەی ئەکەی بۆ ئەوەی timetable جێگیر بێ، بۆ ئەوەی سەرچاوەی مرۆیی ئامادە بێ، بۆ ئەوەی شێوازی جێبەجێکردن و تێچوون بەپێی ئەو بەرنامەیە بێ کە پێشتر تۆ بۆ بە سوود و گرنگیەکانی پلاندانانە. بەڵێ. دروستە؟ باشە دکتۆر مامۆستا سۆران ببوورە ڕەنگە لە کاتی دانانی پلانە یاخو لە کاتی جێبەجێکردنی پلانە هەندێک کۆسپ و تەگەرە بێتە بەردەم پلانەکە کە وابکا پلانەکە سەرکەوتوو نەبێ کەواتە مرۆڤ بەگشتی یان ئێمە چی بکەین بۆی کە بتوانین بەسەر ئەو کۆسپ و تەگەرانەیە زاڵ بین تا پلانەکەمان سەرکەوتوو بێ؟ بەڵێ تەبعەن ئێمە بۆ داڕشتنی هەر پلانێک پێشوەخت پێویستمان بەوەیە کە ئێمە ژینگەی کارەکەمان هەڵسەنگێنین. بەڵێ. تۆ هەر ئەرکێک ئەنجامی ئەی پێشوەخت دراسەیەکەکەی. بەڵێ. و بیر ئەکەیتەوە کە ئەو ئەرکە لە چوارچێوەی بەرنامە داڕێژراوەکەیا چەنێ تێچووی ئەبێ و چۆن جێبەجێ ئەکرێ و چەنێ کاتی پێویستە. هەر یەک لەمانی کە باسم کرد بۆ خۆی ڕێگریە لە کاتی جێبەجێکردنە ئەکرێ تۆ کەرەستە کات بواری جێبەجێکردن کە سێ پایە گرنگەکەی جێبەجێکردنی پلانە هەر یەک لەمانە لە لە کات و شوێنی جێبەجێکردنی پلانەکە جۆرێک لە ڕێگری بۆ دروست ببێ هەندێک پڕۆژەمان هەیە هیچ ڕێگریەکی سەرچاوی مرۆیی سەرچاوی مادی نییە بەڵکو ڕێگری کەشوهوای هەیە هەندێ جار پڕۆژەکان ڕێگری نەبوونی دەستی کاری پێویستیان هەیە. هەندێ جار پڕۆژەکان نەبوونی کەسی تەکنیکی و کەسی شارەزا بۆ جێبەجێکردنی هەیە. واتە ئەو ڕێگریانە بە گشتی ئەکەوێتە سەر ژینگەی کارەکە کە تۆ چۆن ئامادەسازی بۆ کردووە و ئەو کەسەی کە پلان دائەڕێژێ پێویستە لەگەڵ دانانی پلانەکە ڕیسکەکانیش بخاتە بەرنامەوە. من ئەم ئەرکە جێبەجێ ئەکەم. باشە ئەو لایەنانەی کە پێویستمە بۆ جێبەجێکردنی ئەرکەکەم پڕۆژەکەم ئەمە پێداویستیەکانیەتی ئەمە کاتی جێبەجێکردنەکەیتی ئەمە بواری جێبەجێ وەکو پێداویستە مرۆیەکان و پێداویستە تەکنیکیەکانیش زۆر جار. هەر یەک لەمانەش لە کاتی جێبەجێکردنیا ئەگەری ئەگەری کەموکوڕی هەیە ئەگەری جێبەجێ نەبوونی هەیە بەپێی پلانەکە زۆر جار کە ئێمە ئەڵین plan B ئەزانی plan B درێژکراوەی پلانی A یە بەڵام بۆ پڕکردنەوەی ئەو لایەنانەیە کە کەموکوڕیە لە پلانی A یە. هەر کە ئەڵین پلانی جێگرەوە واتە ئەوەی کەوا نەمتوانیوە لە پلانی A جێبەجێی کەم لە پلانی B بە replacement ی ئەو ئەتوانم ئەرکەکە جێبەجێکەم بەو کەواتە بارودۆخەکان بە شێوەیەکی گشتی کاریگەری گەوریە بێ لەسەر پلانەکە و لەسەر سەرکەوتنی پلانەکە. دروستە. بەڵێ مامۆستا سۆران کتێبێکت هەیە باسی بەڕێوەبردنی پڕۆژە ئەکات. لەوانەیە ئێمە پێمان وابێ وا بە خاومانە بێت پڕۆژە هەر ئەو پڕۆژەیە کە پڕۆژەی نیشتەجێبوونە یاخود پڕۆژەکانی دیکەن. پڕۆژەیەکی پراکتیکی بێ. بەڵێ. بەڵێ. با بڵێین بلۆک و ئەوانەمان ڕاستەوخۆ بیرەکەوێتەوە. پڕۆژەی پیشەسازی و بەڵێ ئەوانە. پیشەسازی و بازرگانی و ئەوانە. بەڵام ڕۆژانە ئێمە لەوانەیە خاوەنی چەندین پڕۆژە بین یاخود پڕۆژە بێت بە مێشکماندا. جا بەڕێزت لە کتێبەکەتدا باسی سەرەتایەکەی لە بابەتی PMI بە شێوەی زانستی ئەگەر بتوانانی کورتەیەک بۆ بینەرانمان باس بکەیت بۆی ئاشنا بن بە PMI. بەڵێ PMI ئەو پرۆگرامە گشتگرەیە بەڵێ کە یەکەم جار لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا چۆن ئەڵێی دەرکەوتووە و قۆناغ بە قۆناغ ئێستا PMI بۆ بە پڕۆگرامێک کە ساڵانە update ئەکرێتەوە، ساڵانە زیادەی ئەخرێتە سەر و ساڵانە ئەو کەموکوڕیانەی کە هەبێ و بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی چۆن ئەڵێی نوێ دەست ئەبرێتەوە بۆ ئەو شێوازانی کە لە جێبەجێکردنی پلانەکانە ئێمە پێویستمان پێێتی PM کورتکراوەی project management ە PMI project management office ە واتە ئەو پڕۆگرامی کە هەڵسوڕێنەر و بەکار چۆن ئەڵێی بەکاربردنی لایەنی بەڕێوەبردنی پڕۆژەکانە و ئێستا ئەو قۆناغانی کە ئەو لایەنانی تریش کە هاتوتە ناو PMI ەوە بێجگە لە کات و بوار و تێچوون. عنسوری بۆ نمونە سەرچاوە مرۆیەکان، ستراتیجی بەڕێوەبردن، مارکێتین لە ناو project ەکە و هەروەها ئەو ئەوەی کە بەڕێزت باسی کرد لە بواری پڕۆژەکە ئایا ئەو ئەجواء چ کاتێک گرفتەکانی بۆ دروستە بێت کەواتە risk management لەگەڵ time management ئەبێتە عنسورێکی سانەوی یان عنسورێکی یەدەک بۆ بەڕێوەبردنی پڕۆژەکان. مامۆستا سۆران پلانێک خۆت دایبنێی یان کەسەکە خۆی دایبنێ لەگەڵ پلانێکە کەسێکی تر هاوکارت بێ پلانەکەت بۆ دابنێ هیچ جیاوازیەکی هەیە یان بڵێم کامیان سەرکەوتووترە؟ بەڵێ تەبعەن ئێمە لێرەیە ئەبێ پۆلێنی بکەین بەڕێزان واتە من چ ئیشەکەم ئێستا بەڕێز بۆ ئامادەکردنی پرۆگرامێکی لەم شێوە بە تاکید پێویستی بە team working هەیە. پێویستە بە کارکردنی پلانی پێشوەختە ئەبێ پلانی پێشوەختە هەبێ بۆ کات و چۆنیەتی و بۆ شێوازی بەڕێوەبردنی ئەرکەکە و با لەم حاڵەتێ باش لێرەیە کەواتە ئەو پلانە پلانێکی گشتگرە بە هاوبەشی ئەوانی تر چونکە ئەوەی کەوا تۆ لە پلانتایە لەوە چێ بەس تەنها لە side ی خۆتەوە سەیریکەی بەڵام ئەمیش لە side ێکی ترەوە ئەڕوانێتە سەر چۆنێتی ئەرکەکە و هەردوو پێکەوە بەرنامە یان پلانەکە تێکەڵ ئەکەن کاتی سەیرەکەی ئەو کاتە ئەنێرێت بۆ بۆ نمونە manager ەکە manager ەکە review ێکی ئەک ئەڵێ من ئەمەم بەدڵە بەڵام ئەم بابەتە لەبیر کراوە یان بۆ نمونە ئەمەشی بۆ ئیزافە بکەن جاری وا هەیە لە کۆتاییە تۆ پێویستی بەوە هەیە کە تێبینی ئەو بکەی ئایا چۆنێتی بەڕێوەبردننی ئەم پلانە لە کاتی جێبەجێکردنە ئەگەر ئەرکێک نەهاتە. بەڵێ بۆ نموونە من و چنوور زۆر جار ئەو کێشەیەمان هەیە سەرەتا ئەو سڵاو من تەوەرەکە ناڵێم من تەوەرەکە ئاڵم ئەها ئەوە پاش پێشەکە بێت پێش ئەوە ڕەنگە هەماهەنگیەک هەبێت باشتر ئیشەکە بڕوا بەڕێوە بەس ئەو هەماهەنگیە ئەگەر ئێمە یاخود ئەو پلانە پێش وەخت بەڵێ بۆچوونی نوێ سەبارەت بە بەڕێوەبردنی پڕۆژەکان لە هەر بوارێکا بێت پێویستی بە team working هەیە، پێویستی بە وەرگرتنی ڕەئی بەرامبەر هەیە و پێویستی بە لایەنێک هەیە کە ئێمە زۆر جار بەهۆی ئەحترامان کەمتەرخەمی یان لە بیرچوونەوە بێتە هۆی گرفت لە ناو پرۆژەکە ئەوش چییە؟ evaluation ە هەڵسەنگاندنی پلانەکەی تۆ هەموو شتێکت جێبەجێ کردووە بۆ پرۆگرامەکەت کاتێک کە ئەینەری بۆ هەڵسەنگێنەر ئەزانی وەک چی من زۆر جار ئەمە بە نمونە ئەهێنم وەک وایە دوو کەس کە یاری شەتڕەنجەکەن ئەوەی کە تەماشایان ئەکات یان ئەوەی کە دادوەرە ستراتیژی زیاتر وەک لەو دوانە بۆ چونکە لایەنگری نییە بۆشایی هەردووکیان خاڵی لاوازی هەردووکیانە بینێ ئەو کەسانێشی کە evaluate ی یان بڵین هەڵسەنگاندنی project ێکەکەن لە ڕووی پلانەکەیەوە بە چاوی ڕەخنە و بە چاوی گشتگری project ەکە سەیری ئەکەن لایەنی لاواز چۆنێتی جێبەجێکردن، کاتی جێبەجێکردن لەلای ئەو ڕوئیایەکی فراوانتری هەیە، بۆ ئەو بە ئەزموونترە. ئێمە بۆچی project ەکانمان ئەنێرین بۆ evaluator؟ بۆ ئەوەی کە لایەنی باش و خراپەکەیمان بۆ دیاریکا و لە کۆتاییشا خاڵی لاوازی جێبەجێکردنەکەمان پێ بڵێ. ئێمە ڕۆژانە پڕۆژە ئەبینین لە بچووک، مامناوەند، گەورە. جاری وا هەیە چەندین ساڵ دوای جێبەجێکردنی project ەکە ئەڵێ گەورەترین خاڵی لاوازی ئەم project ە ئەمە بوو. ئەزانی لەو کاتە هیچ سوودێکی نییە کە تۆ لە دوای جێبەجێکردن هەر حاڵەتێک بڵێ ئەبێتە خاڵێکی feedback بۆ کەسەکە بەڵام نابێتە خاڵێکی بەهێز بۆ project ەکە چونکە ئەو کەسێک کە evaluator ە پێویستە پێشوەخت پێش پلانەکانی خۆی یان پێشنیازەکانی خۆی بۆ جێبەجێکردنی پلانەکە بدا بە ستافەکەی بدا بۆ کەسانی کە لە تیمەکە لەگەڵی. بەڵێ باشە مامۆستا سۆران ئەمانەی کە ئاماژەت پێدا ڕەنگە زیاتر بۆ بۆ پرۆژەیە بێ یا بۆ پلانێ بێ کە فرە ڕەهەند بێ کە پێویستی بە تیم بێ بەڵام ڕەنگە هەندێ حاڵەت هەبێ یا هەندێک کات هەبێ کە پلانی تاکە کەسی بێ یان پلانی شخصی بێ بەڵام کەسەکە چاوەڕێی ڕێنیشاندەرێکەکە چاوەڕێی کەسێکەکە کە هاوکاری کە بۆی کە پلانەکەی بۆ دانێ. لەم کاتەیە پلانێک کە کەسێکی تر بۆی دانێ سەرکەوتووە بێ یاخود متمانە بەخۆبوون تا چەند کاریگەری هەیە لەسەر سەرکەوتنی پلان؟ بەڵێ لێرەوە خەیاڵی بردم بۆ بابەتێکە تەقریبەن چەند ساڵێک لەمەو پێش پرۆگرامێک لە پەرلەمانی سوید پێشکەش کرا و بە چۆنەڵی بە بەرنامەیەک یا بە بەرنامەیەکی کار هات بۆ ژووری بازرگانی سلێمانی کە ئێمە و کات بەشداریمان تیا کرد پرۆگرامەکە پێکهات بوو لە بەرنامەی mentor و mentees mentor و mentees واتە ئەو کەسێک کە پێویستی بە ڕاوێژە ئەو کەسێک کە ڕاوێژی پێکراوە من لێرە ئیشارەتم بە بابەتێک داوە هەموو project ێک پێویستی بە پرۆگرامێکی ڕاوێژکاری هەیە ئەگەر شخصیش بێ شخصیش بێ ئەگەر شخصیش بێ بۆ تۆ کاتێکە ئەگەر بابەتێکی تایبەتیت هەیە بۆ بۆ جێبەجێکردنی ئەرکێک بۆ نمونە لە داهاتوە جێبەجێکردنی project ێکی خۆت پلانێکی خۆتت هەیە بۆ ڕۆژانی خۆت هەندێک لەو پلانانە درێژخایەن بە چەند ساڵێک دێتە دی. بەڵام بەدەر نییە لەوەی وەکو هەر پلانێکی تر تۆ پێویستی بە پڕۆگرامێکی ڕاوێژکاری هەیە. لە پڕۆگرامە ڕاوێژکاریەکە مەبەستم لە mentor و mentees ەکە ئەو کەسەی کە ڕاوێژی پێ ئەکرێ. مامۆستا سۆران mentor و mentees بۆی بینەران بزانن. بەڵێ mentor ئەو کەسەیە کە چۆن ئەڵێی چۆن ئەڵێی خاوەن خیبرەیەکە لێهاتوویەکە. mentees ئەو کەسەیە کە ڕاوێژی پێ ئەکرێت لەسەر project ێک. وەکو بە کوردیەکە ڕێکە کاتە ئەو کەسێک کە ڕاوێژ بە کەسێکەکە ئەو کەسێک کە پێویستی بە ڕاوێژ ئەزانی کاتێک کە من پێویستم بەوەیە کە ڕاوێژ بە تۆ بکەم کە تۆ mentor ی منی لە هەمان کاتە من کە ئەبمە mentees ی تۆ ئەم دوو تەبعەن وشەکە بۆ نمونە ئەگەڕێتەوە بۆ سەرەتای دروستکردنی پرۆگرامەکەوە لەوە چێ ئاشنایەتی بە کۆمەڵگەی خۆمان کەم بێ بەڵام کاتێک کە تەرجمەکەن هەر ئەوە ئەگرێتەوە کە من پێویستم بە ڕاوێژێک هەیە تۆ ڕاوێژ پێکراوی ئەزانی لە هەمان کاتە ئەمە interval ی شەکە واتە پێچەوانەشە بێتەوە بۆ لە ماوەی گفتوگۆکردنەکە هەندێک شت هەیە تۆ سوود لە من وەرەگری بە پێچەوانەوە تۆ ڕاوێژ بە منەکەی بەڵام کاتێک کە کەسێک بە تەواوەتی پێویستی بە ڕاوێژێک هەیە بۆ نمونە لە بواری سیاسی بێ لە بواری فەرهەنگی بێ لە بواری پلانێکی تاکە کەسی بێ لە بواری پلانێکی بۆ نمونە گشتگیر بێ ئەو کەسە ڕاوێژ پێکراوە پێویستە چەند خاصیتێکی تیابێ یەکەم ئەزمون دووەم، تاقیکردنەوەی پێشوو، پێشوەخت، واتە ئەو کەسە لەو ئەرکەیا تاقی کراوێتەوە. سێیەم، ئێمە لە ئەمڕۆیا پێویستمان بەوەیە کە ئەو کەسە جێگەی بڕوا بێ. جێگەی بڕوابوونەکە چییە؟ تۆ بۆ ئەچیتە سەنتەرێک کۆرسێکی ڕاوێژکاری وەرەگری، لەبەرئەوەی ئەو کەسە مامۆستایە، ئەڵێ ئەو کەسە ڕاهێنەرە. ئەو کەسە ڕاهێنەر کەواتە ئەو ئەبێتە چی؟ ئەبێتە ڕاوێژ، ئەو کەسێک کە تۆ ڕاوێژی پێ ئەکەیت. و لێرەیا ئەتوانیت هەموو ئەو هەنگاوانەی کەوا لە ناو project ەکەی خۆتا بە خاڵی لاواز بینیوتە، جاری وا هەیە خۆ باوەڕی بە پلانەکەو هەیە بەس تەنها پێویستە بە پاڵپشتیەکی ئەرێنیە وەکو چۆن تۆ خۆت ئامادەکەی ئەڵێ من ئەمڕۆ ئامادەم بۆ شتە ئای ڕەئی جەنابت چیە واتە ڕەئی لەسەر هەموو ئەو بابەتانی کە من ئامادەم. کەواتە مامۆستا دەستنیشانکردنی خاڵە بەهێز و لاوازەکان لە خودی خۆمانە ئەوەش هاوکارێکی باش و پاڵنەرێکی باشە بۆ سەرکەوتنی پلانەکان کە بزانی خاڵە بەهێزەکانی خۆت چییە. بە تەئکید ئێمە لە ئیدارە قسەیەکمان هەیە پێی ئەڵێین SWOT، SWOT analysis، SWOT پێک کورتکراوەکەی ئەمەیە، strength خاڵی بەهێز، weakness خاڵی لاواز، opportunity هەل، threat مەترسیەکان. SWOT analysis پێمان ئەڵێ تۆ پێش ئەوەی کە داخڵ بە هەر پرۆگرامێک بی پێویستە خاڵی strength and weakness ی خۆت بزانی واتە خاڵی بەهێز و لاوازی خۆ بزانی من بەهێزم لەبەرەوەی بۆ ئەم پرۆگرامە یان بۆ ئەو ئەرکە یان بۆ ئەو ئیشە لە اختصاصی خۆمە لە پسپۆڕی خۆمە لە ئارەزوی خۆمە لە background ی خۆمە لە توانا و ئەزمون و پێشینەی خۆمە کەواتە ئامادەم بەڵام هەمیشە پێویستم پێویستم بەوەی کە کەسێک پاڵپشتیم بکە جاری وایە پاڵپشتیەکە هیچ مەعلوماتێک زانیاریەکی ئانی نییە بەڵکو push ێکە دەفعێکە ها کە پێت دەڵێ دەستخۆش ئەمڕۆ زۆر زۆر باش بوو هاندان تەواو ئەمڕۆ هاندان ماکینەی یان هەڵسوڕێنەر یا بزوێنەری project ەکانە زۆرجار خودی کەسەکە لە هەموو ڕۆیەکەوە بەڵام ئەو ئەیەوێت ئەو پاڵپشتیە وەکو هاندانێک وەرگێ ها دەفع نەفسیەکە بۆ ئەوەی بتوانێت باشترین جێبەجێ بکات. مەرجە مامۆستا ببورە هەوار گیان پێش ئەوەی پرسیارەکەت کەی مەرجە ئەو کەسەی کە هاندانەکە ئەکات کەسێ بێ کە ئەزموونی هەبێت ئەو شارەزایی و پسپۆڕی کە ئاماژەت پێدا هەیبێت ئەو کاتە بتوانێت هاندانی هەبێ بۆ کەسەکە یان هەر کەسێکی تر بێ لە دەوروبەرەکەی لە خێزانەکەی لە بەرامبەرەکەی هاندانی بێتوانێت سەرکەوتوو بێ. کاتێک کە پرۆگرامێک ئامادە ئەکرێ یان ئیشێک ئامادە ئەکرێت تۆ جاری وا هەیە ئەو فیئانەی وەری ئەگری بۆ evaluation خەڵکێکی سەر جادەیە خەڵکێکی ئاساییە پرۆگرامەکەی بەڕێزە بۆ ئەوەی کە دوای ساڵێک دوای شەش مانگ هەڵسەنگاندنی بۆ بکەی ئەچی survey ەکەکەی ئەچی هەڵسەنگاندنێکەکەی لەکوێ لە بازار هەموو فیئەکان وەرەگری بۆ نمونە دکتۆرێک وەرەگری مامۆستایەکی مەکتەب وەرەگریت، خەڵکێکی سەر جادە وەرەگری، هەموو ئەمانە بزانی ئایا پێکەوە کاتێک کە ئەوان ئەستێرەی چوار یا ئەستێرەی پێنج بۆ هەڵسەنگاندنەکەی تۆ دائەنێن واتە تۆ ئەزانی لە هەموو فیئەکان گوێگر و یان بینەر و یان تێگەشتنیان بۆ پرۆگرامەکەی تۆ. بەڵێ مامۆستا سۆران باسی شکستی پرۆژەکان ئەکەیت ئەڵێی بۆی هەیە پرۆژەکان و لە سێ خاڵە خستوتەتە ڕوو ئایا بۆچی پرۆژەکان شکست دێنن و باسی جۆکەریت کرد لە ڕەشاوی لایەنی پسپۆڕێتی ناکرێت لە کارەکاندا ئەمە تا چەند هۆکارێکە بۆ شکستەکان جگە لەو سێ خاڵە. بەڵێ دەست خۆش بێ دیارە زۆر باش خوێندوتەوە لە هینەکەش پێشەکەش ئاگام لێ بووە دەست خۆش بێ ئەوە خاڵێکی بەهێزە بۆ ئەوەی زیاتر گفتوگۆ بکەین بەڵێ هەموو project ێک ئەگەری خاڵی لاوازی هەیە. وەکو چۆن وتمان risk management بەشێکە لەو field ەی کە ئێمە لەناو پرۆژەکانە ڕووبەڕوومان بێتەوە باشە risk ەکان دابەشە بن بۆچی ئەو risk انی کە لە ڕووی مادین ئەو risk انی کە لە ڕووی مەعنەوین ئەو risk انی کە لە ڕووی کەرەستە و پێداویستیەکانن ئەو risk انی کە کاریگەری دوورمەودا جێ ئەهێڵن. ئەمانە هەموو ئەو لایەنە لاوازانن یا ئەو مەترسیانن کە ئەگەری ڕوودانی هەبێ. بەڵام ئێمە لە ناو project هەمیشە چۆن بە چۆن ئەڵێ figure ە سادەکەی بەڕێوەبردن ئەڵین هەموو input ێک process ێکی هەیە output ێکی هەیە. هەر کاری ئەمڕۆمان input ێکی هەیە لە process ەکە output ێکیشی هەیە بەڵام لێرەیە ئێمە feedback یشمان هەیە. لەم feedback ەیە خاڵە لاوازەکان یان بڵێین مەترسییەکان با بڵێین ئەو حاڵەتانی ئەمان بن بەرەو فەشەل. بەڵێ مامۆستا سۆران هاوکارانمان ئەڵێن کاتمان نەماوە چۆن بتوانین پلانێکی باشمان هەیە و پرۆژەی سەرکەوتومان هەبێت و بتوانین سەرکەوتوبین لە پرۆژەکان. لە درێژی وەڵامەکە تا مامۆستا سۆران پێم خۆش بوو ئەوەش بە کورتی ئاماژە پێ بەی لە سەرکەوتنی پلانە شانس بوونی هەیە شتێک هەیە بە ناوی شانس کە زۆر جار پلانێک سەرکەوتوو نابێ یاخود کارێ سەرکەوتوو نابێ ئەڵێ شانسم نەبوو شانس بوونی هەیە؟ بەڵێ پرسیارەکەی بەڕێزتم بیر نەچێتەوە. بەڵێ چۆن بتوانین پلاندانەرێکی باش بین و پڕۆژەکانمان سەرکەوتوو بن؟ زۆر باشە هەردوو وەڵامەکە تێکەڵەکەم لەبەر کات بەسەر چاو. ئەوەی کە ئێمە پێڵێ شانس ئێمە لە project ا پێڵین بوار هەل ڕەخساندنی ژینگەی کارەکە هۆکاری سەرکەوتنەکەی. ئێمە کە ئەڵێین فڵان کەس شانسیە کاکە ئەو کەسە ئەڵێن مدریکە باشتری لە بەردەست بەڵێ شارەزاترە باشتر ڕاوێژی کردووە کەواتە بوارەکە ڕەخساندووە کاتە ئیشەکەیە کە ئەوانەی کە عیلمیان پێ نیە شانسیە بوو بەڵام لە ڕاستی ئەم خۆی بۆ ئامادە کردووە هۆکارەکانی سەرکەوتن بەڵێ ڕاوێژی باش دیاریکردنی بواری کارکردن و چۆنێتی management کردنی و خۆپاراستن لە کاری جۆکەری بێنین ها مامۆستا سۆران. من پێم وایە ئەوەی کە هەمەکارە ناتوانێت لە کارێکا پسپۆڕ بێ. ناتوانێت خۆشی بدۆزێتەوە. دەستەکانت خۆش مامۆستا سۆران. سپاس مامۆستا سۆران. کاتمان هیچ نەما ببورە زۆر سپاس بۆ مامۆستا سۆران سەعید کە بەڕێزیان مامۆستای زانکۆن سپاس بۆی کە لەم بەشی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادە بوون. بەڵێ خۆشەویستان دەچینە لای کۆتا بڕگەی ئەمڕۆمان کە باس لەوە دەکا گووگڵ بەرنامەیەکی زیرەکی دەستکردی داناوە. گۆگڵ بەرنامەیەکی زیرەکی دەستکرد پەرە پێدەدات کە توانای ئامادەکردنی گۆرانی هەیە. کۆمپانیای گۆگڵی ئەمریکی بەرنامەیەکی زیرەکی دەستکردی پەرە پێداوە کە توانای ئاوازدانانی گۆرانی هەیە بە هەر جۆرێک بێت تەنها لەسەر بنەمای وەسفێکی دەق. توێژەرانی گۆگڵ لەم دوایانەدا توێژینەوەیەکی ئەکادیمییان لەسەر پرۆگرامە نوێیەکە ئامادە کردووە کە ناوی Music LM ە. ئەم پرۆگرامە سەلماندویەتی کە باشترە لە بەرنامەکانی پێشووتری بەرهەمێنانی مۆسیقا وەک بەرنامەکانی Riffusion، Dance Diffusion، AudioML و Jukebox و OpenAL. لە توێژینەوە ئەکادیمییەکەدا Music LM لەسەر کۆمەڵە داتایەکی 280,000 سەعات مۆسیقا ڕاهێنراوە بۆ ئەوەی فێری چۆنێتی دروستکردنی گۆرانییەکی یەکگرتوو بێت بە وەسفە زۆر ئاڵۆزەکانەوە و تواناکانی درێژ دەبنەوە بۆ دروستکردنی میلۆدی لەسەر بنەمای بیستنی چرپە یان فیکە. توێژەرانی گۆگڵ پلانیان نییە بەم زووانە بەرنامەی Music LM بۆ خەڵکی گشتی بڵاوبکەنەوە، ئەمەش بەهۆی نیگەرانییەکانیان سەبارەت بە مافی چاپکردن. دوای ئەوەی بۆیان دەرکەوت لە یەکی ئەو میوزیکانەی کە لە کاتی مەشقکردندا بەرهەمیان هێناوە کۆپی کراوە. بەڵێ خۆشەویستان ئەمەش تەواوی بڕگە و بابەتەکان و تەوەرەکانی ئەمڕۆمان بوو هیوادارین جێگەی ڕەزامەندی ئەوی خۆشەویست بوو بێت هەر شاد بن خواتان لەگەڵ. کاتێکی خۆش خواتان لەگەڵ.